ڤایرۆسی کۆرۆنا نەیتوانی ڕێگر بێ لەبەر دەم بەڕێوەچوونی فێستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژ. بەڵام وای کرد ئەم ساڵ لە 23ەمین ساڵی تەمەنیدا فێستیڤاڵەکە تەنها بە شێوەیەکی ئۆنلاین و لە هۆڵێکی بچووک بەڕێوە بچێت. ساڵ بۆ 23ەمین فێستیڤاڵی گەلاوێژ جیاوازە لە ساڵانی ڕابردوو بەهۆی ئەو ڤایرۆسی کۆرۆناوە. ینی هەوڵماندا بە ئۆنلاین بیکەین بۆ مەبەستەش ئێمە تەوەرێکمان هەبوو تەوەری کەلتوری ئێرانی لابرا لەبرەوەی نەمانەتوانی ئەو هەموو میوانە بانکین بۆ ئێرە تەنها بەشداربووەکان لێرە ئامادابن. بەڵام وەک ساڵانی تر کتێبەکەمان چاپ کردووە بەرهەمی نووسەر ئەو نووسەرانەی کە بەشدار بوون لیژنەکانی ئاسان گاندن پێش بچیەکەمان کردووە. ساڵانە بەشێکی دیار لە نووسەر و شاعیر و ڕووناکبیرانی وڵاتانی عەرەبی و ڕۆژهەڵاتی ناوەڕاست بانگێشتی فێستیڤاڵەکە دەکران. بەڵام ئەمساڵ جگە لە بەشداربووانی ڕۆژهەڵاتی کوردستان هیچ میوانێکی بیانی بانگێشت نەکراوە. ئەو تەوەرانەش لادراون کە دەبنە هۆی کۆبوونەوەی زیاتری ئامادە بوون. جیاوازیەکەی لە ساڵانی تر ئەوەیە کە وەکوی بینن با بڵێن هیچ کام لە شتەکان هیچ کام لە چالاکیەکان کاتی زۆری پێنادرێت، تەنها شعرەکان نەبێ ئەخوێنرێتەوە. ئەویش بە حکمی ئەوەی کە دەقی کورد دەقێک با بڵێن و دەقانەی کە گەیشتۆتە لای ئێمە بەشێکی لێ هەڵەبژێردرێت بۆەوەی کە بخوێنرێتەوە لە ناوهۆڵی فێستیڤاڵەکەیە. ئەمێنێتەوە توێژینەوەکان و چیرۆکەکان. چیرۆکەکانیش بە هەمان شێوە بەس تەنها ناوەکانیان و ناوی چیرۆکەکان ئەلانەکرێ. هەموو ئەو بەرهەمانەی کە گەشتونەتە فێستیڤاڵی گەلاوێژ لە ناو کۆ بەرهەمێکی چاپکراوە لە چاپدراون بۆ ئەوەی کە لە بەردەستی ئامادەبووانە بێت. فێستیڤاڵی نێودەوڵەتی گەلاوێژ فێستیڤاڵێکی ئەدەبیە و ساڵانە بە سازدانی چەندین دیبەیت و دیداری ئەدەبی لە شاری سلێمانی بە بەشداری نووسەر و ڕۆشنبیرانی کورد و بیانی بەڕێوەدەچێت. 23ەمین فێستیڤاڵی گەلاوێژ جگەلەوەی بەشێک لە دیدار و چالاکیەکانی لابراوە. ماوەی بەڕێوەچوونی فێستیڤاڵەکەش کەم کراوەتەوە تەنها بۆ دوو ڕۆژ. دالیا کەمال، کوردستان 24، سلێمانی.